من ئەردەڵان کاکەیی خەڵکی گوندی هاوارم، ئێستا بەرەو هاوارە ڕوین بۆ گۆڕینی ئاڵای کوردستان لە ڕۆژی ئاڵای کوردستانە کە حەفەی دوانزەیە. هەموو ساڵێ ئاڵای گوندەکەمە گۆڕم لەم ڕۆژەیە و جگە لەمە ئاڵای دەروازەی پارێزگای هەڵەبجەش ساڵانە هەر گۆڕیومە و چەند ساڵێکە بەردەوامم. من جگە لەم مەراسیمەی کە تایبەتە بە ڕۆژی ئاڵا، چەند چالاکێکمان هەیە لە گوندی هاوارە، ئاڵای کوردستان بەکارێنین و ئەگەر تێکچوو بێت ئاڵاکەی دەروازەی ناو گوندەکە هەم ئەی گۆڕمەوە و نوێیەکەمەوە. من پەیام بۆ ئەوە ئەمە ئەوەیە کە گەنجان هەم ئینتیمایان بۆ خاک، بۆ کوردستان، بۆ ئاڵا هەبێت، بۆ ئەوەی پەیامەکەی من بەڕاستی ئەمەیە و بەردەوامیشە بم هەتا بتوانم و تەمەن باقی بات، من بەردەوام ساڵانە ئەم ئاڵایانە گۆڕم. وەک وتم ئاڵای کوردستان لە ڕۆژی ئاڵای کوردستانە هەم ئاڵای لادێکەی خۆمان هەم ئاڵای دەروازەی پارێزگای هەڵەبجە نوێیەکەمەوە و جگە لەوە من چەند چالاکیەکی کەشمان هەیە لە ناو لادێکی خۆمانە. من بەردەوام ئەو چالاکیانە و ڕۆحی ئەو چالاکیانە زینووەکەمەوە، بەردەوام لە لادێکی خۆمانە بەردەوامم و جگە لەوەش من کۆمەڵێک کاری هونەری کەشەیە لە پارێزگای هەڵەبجە، بەردەوام خەریکی ئەو ئیشە هونەریانەم و لە چالاکیەکانە زۆربەی ئیشە هونەریەکان خۆم سەرپەرشتیانەکەم. ئەخیر چالاکیمان ئێستا لە پارێزگای هەڵەبجە، ئێمە وەکو ستافێکی شانۆیی لە پارێزگای هەڵەبجە چووینە ڤیستیڤاڵی شانۆی سەقز و خۆشبەختانە لەوێ بە هاوکاری ئەو تیمە جوانەی کە لەگەڵمان، هەم ئەکتەر هەم دەرهێنەر، من لەوێ ئیشی کاری ڕووناکی و دەنگ و تەکنیکم کردووە لەو شانۆیەیە. ئێستا خۆشبەختانە و شانۆیەش هەڵبژێراوە بۆ ڤستیڤاڵی فەجر لە تاران، کەوە دڵخۆشیەکە هەم بۆ خۆمان هەم بۆ پارێزگای هەڵەبجە. من جگە لە ئاڵای لادێکەی خۆمان وەکو گوندی هاوار و ساڵانە ئەم ئاڵای دەروازەی شارم گۆڕیوە، حەزیشم کردووە هەموو ساڵێ هەر خۆم بووم، هەر خۆبەخشانە، هیچ کەسێکیش پێی نەوتووم. ڕاستیەکەی من خۆم هەستم بەوە کردووە کە پێویستە ئەم ئاڵای دەروازەی شار بەردەوام شەکاوە بێت. وەکو پەیامێ هیوادارم هەموو گەنجانی هەرێمی کوردستان، بە تایبەتی پارێزگای هەڵەبجە، ئیهتیمایان بۆ خاک و نیشتیمان و بوونی پیرۆزی ئاڵاکەیان هەبێت.